كوابو اگر انساني مسلمانش بيوه او واقع جاهلية بقورتو بيكاتو بدار الاسلام، او سيستم طاغوتية بقور بيكا بسيستمش الراشدة، او مجتمع جاهلية بكاتو بمجتمعي مسلمان، او اعرابياني مزقود بكاتو باهلي دين وتقوى كاري. ئێبێ بەم دەرەجاتی ئیمان و هیجرەت و جیهادەیە سەرکەوێت. ئەگەر بشێوێت جیهادێک بکا کە ئەو واقعی پێ بگۆڕێ، ئەبێ عەقڵشی بە واقعەکە بشکێ، یەقینی ببێت کە ئەمە کاری جیهاد فی سەبیل الله بەبێ بیکە، تەواو بسم الله و نیەتی لێ دێنە خۆی ساغەکاتەوە کە بەڵێ ئەمە لە پێناوی خوای پەروەردگارە. ئەگەر ئێمە بڕوامان وابوو پێشتر لە زمانی بزوتنەوەی ئیسلامیە، ئێمە ئەگەر ڕاستە ئیمان و هیجرەت و جیهاد پەروەردەی کردبووین و هەمومان چوو بووینەوە شاخ و چێوە، باش ئێمە نزیکی 40 کەس زیاترمان بەس ئەندای مەکتەب عەسکەری بوون، مەسئولی کەتیبەکان بوون. ئەگەر ئەمانە ئامن و وەهاجر و وەجاهەد و ئەیچیان لێ هات، جیهادەکەیان لەسەر نەماد لەبەر عەجز، بێنەوە بۆ سەر هیجرەتەکە، نەک بێنەوە وەرەقەی پارتی وێچێتی هەڵگرن و لە شارەکانە دانیش. تۆ بە خۆت لە خۆت ناپرسیتەوە باشە 20 کەس لەمانە لە دەرەوە بوونایە، ئەو کاریگەری کە من هەمە لە دوورەوە 20 کەسی تر بووینایە، هەرم 20 کەسە خۆمان هەمومان پێکەوە بەرنامەیەکی ترمان تۆکمەدا ڕشت و ئیجماعێکی زیاتری لەسەر کۆبوو. کەوابوو بە خۆت مەڵێ غیرەتم چەنە جوڵێ بۆ دینەکە، مەڵێ بەخوا زروفەکی زۆر وایە، بەخوا یەکێتی لە توپەت بوون، برا بەخوا بوون بە حەوت لەتەوە ئایسە لێشیان دەی ناتوان هیچ بکەن، وەڵاوان نییە. کام لە تەی زۆر زەعیفە دەرەقەتی هەموو ئەهلی مسلمانان دەهی مزگەوتەکان، ئەوەی بەغیرەتە ئەوەی بێغیرەتە، ئەوەی قسەی زلەوە ئەوەی قسەی زل نییە و بێدەنگە، یەک لە تێکی بچووکیان ئەتوانێت هەمووتان کۆکات، یەک مەفرەزەیەکی 30 کەسی دژە تیرۆری دژ بە ئیسلام ئەتوانێت مزگەوتەکانیش داخەوە ئەهلی مزگەوت هەموو بپێچێتەوە. حقوقی ئینسان دیفاعتان لێکە چی؟ هیچ. تۆ کە بە بازووی خۆت نەتوانی ئەمانی خۆت تەوفیرکەی، چاوەڕێکێکی کەتخوا چاوەڕێکی شیعە بۆ تەئمین کە، هەروەکو موچەکە هاوارکی بڵێ عەبادی بۆمان بنێر. ماف لە قەدیم و کورد و توێتی حەق ئەسەندرێ نادرێ، خەڵک شتت پێشکەش ناکە مافەکانی خۆت، لەبەرەوەی عەقڵت پێ بشکێکەوە. ئەم جیهادەش کە خوای گەورە باسیەکە، ئەو دەرسانەی لەم چەند ئایەتەوە لەم 3 ئایەتەوە وەریەگرین ئەوەیە کە نابێ حەماسی گەنجەکان وامان لێ بکە سەرمان لێ بشێنێ لە پلاندانە، نابێ کە ئیشەکانمان کاردانەوەی ئەو واقعە بێ کە جاهیلێت دروستیەکات، کە جاری وایە جاهیلێت بە بەرنامەترە مەرکەزیترە، توانە ڕاتکێشێتە مەیدانێکەوە بۆی تۆ بە کامڵی پێشەوەی کامڵ ببی بتێنێتەوە بە نوقسانی ئەنجا زەڕبەی خۆیت لێ بدە. پێویستە زۆر واقعانە بڕوانینە ئەو واقعی خۆمان و بەم دیدە قورئانیەوە پێناسەی مفرداتی واقعەکە بکەین. خوای پەروەردگار یارمەدیدەری ئێوەش بێ. ئینشاءالله لە ئەڵقەی داهاتوو ئایەتەکانی تر 4 ئایەتن تەکمیلانەکەین. أقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته. قصيدة بحر